فەرمی عەبدوڵای کوڕی عەباس فەرمی جارێکیان لە لای ڕسول الله صلی الله علیه وسلم باسی چی کرا؟ ئەو شتانەی کە تووشی منداڵە بێ، بۆ نمونە بە بۆن کەوتن و ترس و چی و چی و چی و ئەمانە زۆر باسەکرێ. مناڵە بە بۆن کەوتووە، مناڵە ترس لێیە، مناڵە وای لێ هاتووە، مناڵە وای لێ زۆر باسە. هۆکەی چییە؟ فەرمی ڕسول الله صلی الله علیه وسلم فەرمی گەرە تەوێ مناڵەکانە و شتانی توش نەبێ کاتێک کە جیماع کرد لەگەڵ خێزانتا بڵێ بسم الله اللهم اجنبنا الشیطان واجنب الشیطان ما رزقتنا ئەو ذیکرە بخوێنە. دێڕێکە لەبەری کەن با دوای گیر نەخۆن بە دەست مناڵەکانتانەوە بە بۆن کەوت وای لێ هات وای لێ هات. زۆربەی سەبەبەکەی ئەوەیە لە سەرەتای جیماع ئەم ذیکرەی نەخوێندووە، چونکە رسول الله صلی الله علیه و سلم فەرمی ئەو ذیکرە بخوێنێ بسم الله اللهم اجنبنا الشیطان واجنب الشیطان ما رزقتنا، بە ناوی اللە ی پەروەردگارم بمان پارێزە لە شەیطان و مناڵەکەشمان ئەگەر سبەینێ بوو بیپارێزە لە شەیطان. ئەفەرمێ گەر مناڵ لە بنێوانیانە تەقدیر ببێ و لە دایک ببێ شەیطان ناتوانێت زەرەری پێ بگەیەنێ، بە بۆنی بخا یاخود نازانم چی لێ بکا و چی لێ بکا، ترساوە و برژانگی جووت بۆ نازانم چیەوان. بۆیە زۆربەی خەڵکی کە مناڵەکانیەوە گیرۆ دەبێ سەبەکەیەوەی ئەو ذکری نەخوێن.